كاني دنگدران بلام ريجو جماري بجدارواني پروسكا همو پیشبيني كاني پیش وقتي بزاندو لهند اكشارو نوچدا ريجي بجداربوان صدا نودي تيفراند بهمان گرمو گروي بانگشي حلب جاردن پروسي دنگداني تايبت لاشاري سليماني بريوجو زیاتر لە 56,000 کەس لە هێزەکانی ناوخۆ پێشمەرگە مافی دەنگدانیان هەیە و بەسەر 12 بنکەدا دابەشکران و ڕێژەی دەنگدانیش لە سەروی سەدا 85 بوو. ئیشوو شتەکان زۆر باشە ڕابڕێوە. من مدیر محەتەم لە محەتەی پێنج لەم وێستگەی پێنج لەم بنکەیە. تا ئێستا بەشداریشی زۆری ئەفسەر و ئاسایشەکانمان بەدی کردووە و ئیشەکان زۆر باشی ڕابڕێوە لە چەند محەتەیە کە کێشەی مۆری ئەلیکترۆنی هەبووە و لە هەوڵی چارەسەرکردنایە بەرەو باشترە ڕوا. سەرباری بوونی کێشە لە ئامێری مۆری ئەلیکترۆنی و هاتنەوەی بەهەڵەی ناو ساڵی لەدایکبوونی ژمارەیەک دەنگدەر چاودێرانی پرۆسەی هەڵبژاردنەکەش ڕایەنگاند کە هیچ پێشەلکارێک لەلایەن کیانە سیاسیەکانەوە تۆمار نەکراوە و پرۆسەکە بە شێوەیەکی دیموکراسیانە بەڕێوە چوو. پرۆسەکە زۆر سەرکەوتووانە بەڕێوە چووە. خەڵک تامەزرۆی دەنگدانە، بەڵام ئێوە ئەو کێشەی کە هەمانە بڕۆ کێشەی ئەوەیە تەنها هەندێک خەڵک نای باپیریان غەڵداتەوە، ناوەکان بەغەڵدەوە، هەندێک کەس بە موالدەکان بەغەڵدەتەوە. کێشەی جیازەکانیش ماهەیە کە کۆدەکان لێ نادنانوسێت لەسەر کاغەزەکان مەرەکە بیدا نامێنێت زوو عاتڵە بێت ئەو کێشەی ماهەیە. پرۆسەکە لە کەشەوایەکی دیموکراسی ئاڕوا ئەشکالات نییە بەعام ئەشکالاتی جیواشەرانی باز بێت هەتا شاردی بێ مشکێ مەلای خۆمان تەرجیح دەکەین. فاتوین بۆ دەنگدان هیچ کەسێک فشاری نەخسوینێتە سەر وەکو هێزی پێشمەرگەی کوردستان زۆر بە ئازادی دەنگەین و کەس هیچ زەخت و سۆرەیەکیان لێ نەکردوین و هیچ کۆبوونەوەیەکیان پێ نەکردوین ئەوانەی کە ئەو قسانەکەن هەمووی پڕۆپاگەندەیە هەمووی زۆر بە ئازادی دەنگەین و هیچ کەسێک نەیوتوە دەنگبەن بەو کەسە و ئەوە بکەن ئەوە بکەن. هیچ کۆبوونەوەی نەکراوە و قسەیەکی ناخۆشکرا بێ بەرامبەری هێزی پێشمەرگە. هێزی پێشمەرگە زۆر بە ئازادی هاتووە بۆ دەنگە. هیچ فشارێکمان لێ نەکراوە، زۆر بە ڕێکوپێکی و ئەفڵان زۆر زۆر بە نەرمی زۆر بە ڕێکوپێکی لەگەڵ ئافرەتەکانە ئەزوڵێن ئەوانێ بۆی کەشتەکە زۆر بە ڕێکوپێکی بکرێتەوەانە هیچ شتێکی وانە. لە سنووری سلێمانی هیچ کاتێ فشار نەخراوەتە سەر پێشمەرگە وە نایش بینین فشار بۆ بخرێت. ئەوە دەنگدانە و ئازادیە و خەڵکیش لایەنی ئیشکەر و خەباتگێڕ و دڵسۆز ئەناسێت و نایشڵێم کەس خەباتگێڕ و ئەوانە نییە، بەڵام معلومە ئەتر فشار بۆ بخرێت. ئەو گێزی پێشمەرگەی کوردستان ڕاهاتووین بە ئازادانە دەنگەین بەبێ هیچ فشار لەسەرێکمان. هەر کەسێک ئازادە دەنگ بە هیچ حیزبێک و هیچ لایەنێکەیە بە هیچ شێوەیەکیش فشارێکمان لەسەر نییە. من وەکو ئەفسەرێکی هێزەکانی حەفتا یەکەی سەد و چواردە نەقیبم ئامرسری سری یەکم. من بۆ خۆم سەد کەسم لەگەڵای ئەم بەیانە کۆبوونەوەم پێیان کردا ئازادن دەنگ بە هەچ کەسێکە دەن و بەڵام ئەبێ چاویشیان ئەوە ببینێ کە کێ ئازادی بۆ ئەم وڵاتە هێناوە و کێ سەروەرە و کێ ئەتوانێ بەرژەوەندی ئەم گەلە پێش بخە. دەنگدانێکی زۆر ڕێکوپێکە و زۆر بە ڕێکوپێکی دەنگدانەکە دەڕۆ. هیچ فشارێکی جلانێکی لەسەر نییە. هەموو کەس بە ئازادە نەچێت دەژێرە دەنگی خۆیدا زۆر بە ڕێکوپێکی. بەڕاستی دەنگدانە دەنگدانی پێشمەرگەمە زۆر بە ڕێکوپێکی ڕۆشتەوە، زۆر بە ڕێکوپێکی دەڕۆ. هیوادارشم هیچ لایەنێک و هیچ کەناڵێک پروپاگەندە گڵاو نەکاتەوە بۆ ناو هێزی پێشمەرگە. هێزی پێشمەرگە بەڕاستی زۆر بەدەسات دەنگی خۆیان بە ئازادی دەن. ئەم پرۆسەیەکی زۆر دیموکراسی و ئاشتی خوازانەیە و بە هەموو هێزەکانی ناوخۆ هیچ فشارێکیان لەسەر نییە و بە سەربەستی هاتوون لێرە دەنگی خۆیانێن. و بە هەمان گەرمو گوڕی بانگەشەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە دەنگدانی تایبەتدا هێزەکانی ناوخۆ و پێشمەرگە نوێنەری خۆیان بۆ پەرلەمان دیاری کردو. چاودێرانیش پرۆسەکەیان بە سەرکەوتوو ناوبرد. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک، سلێمانی. پرۆسەی دەنگدانی تایبەت بۆ هەردوو وەزارەتی پێشمەرگە و ناوخۆ لە پارێزگای هەولێر بەڕێوە چوو. لە 152 وێستگە و 50 بنکەی دەنگدانی